بەڵێ کەمێک پێش ئێستا کۆبوونەوەی بافڵ تاڵەبانی لەگەڵ برێت مەگۆرک کۆتایی هات، ئەوە برێت مەگۆرک نزیکەی 70 خولەک لە کۆشکی سپی یەکێتی نیشتمانی کوردستان لە هەولێری پایتەختی هەرێمی کوردستان بوو، کۆمەڵێک پرس و تەوەری گرنگیان گفتوگۆ کرد سەبارەت بە دۆخی ئێستا هەرێمی کوردستان و عێراق و هەروەها نێوانی یەکێتی و پارتی و چەند پرسێکی دیکە. بەپێی زانیارییەکانی من لەناو کۆبوونەوەکەدا جگە لەوەی کە بابەتی یان ئاڵۆزییەکانی ئەم دوایەی یەکێتی و پارتی و پرسی پێکهێنانی کابینەی نوێی حکومەت هەرێمی کوردستان گفتوگۆ کراوە، هاوکات چەند پرسێکی تر هەبوون کە ئەمڕۆ لێرە لە کۆشکی سپی یەکێتی نیشتمانی کوردستان گفتوگۆی لەبارەوە کراوە. برێت مەکگۆرک هانی یەکێتی و پارتی داوە بۆ ئەوەی کە پەیوەندییەکانیان پتەوتر بکەنەوە، لەگەڵ ئەوەشا پرسی نێوان کابینەی محەمەد شیاع سودانی یەکێک تر بووە لەو پرسانەی کە ئەمڕۆ لێرە لە پشتی من و هەروەها لە پیرمامیش گفتوگۆی لەگەڵ لەسەر کراوە. ئەمریکا پشتیوانی ڕێککەوتنەکانی یان جێبەجێکردنی ڕێککەوتنەکانی نێوان حکوومەتی هەرێم و حکوومەتی ناوەند دەکات و پشتیوانی یەکگرتنەوەی هێزی پێشمەرگەی و ئەیەوێ هەرچی زووە حزبەکان یان یەکێتی و پارتی بە دیاریکراوی و وەزارەتی پێشمەرگەش هەوڵی یەکگرتنەوەی هێزی پێشمەرگە بدەن. یەکێک تر لەو پرسانەی کە ئەمڕۆ لێرە گفتوگۆی لەسەر کرا پرسی ئەمنی بوو کە لە ماوەی ڕابردووشدا زۆر باسی لەسەر کراوە. هاوکات بابەتی دیکە کە هەر لێرە گفتوگۆی لەسەر کرا و ئەمڕۆ لە چەند کۆبوونەوەیەکی تری برێت مەکگۆرک ڕێکخەری کۆشکی سپی بۆ کاروباری ڕۆژهەڵاتی ناوەڕاست و ئەفریقا گفتوگۆی لەبارەوە کرا پرسی ئاسایشی وزە بوو، هەرکاتێکە لە دوو کۆبوونەوەکەی دیکەش ئەم بابەتە باس کرا، بەڵام ئەمڕۆ لە پشتی من بە وردتر گفتوگۆی لەسەر کراوە. هەروەها یاوەری مەکگۆرک بۆ ئەم کۆبوونەوەیە وەکو کۆبوونەوەکانی دیکەش بڵێ ئامۆس ئۆکشتین ڕێکخەری تایبەتی سەرۆکایەتی ئەمریکا بۆ ژێرخانی جیهانی و ئاسایشی وزە بوو، لەگەڵ ئەوەشا باڵیۆزی ئەمریکا لە عێراق و کونسوڵی ئەمریکا لە هەرێمی کوردستانیش ئەمانە یاوەری مەکگۆرکیان کرد لێرەوە بە 70 خولەک پەردەیان لەسەر کۆمەڵێک شت ڕاماڵی و کۆمەڵێک گفتوگۆی توند و چڕوپڕیان کرد لەبارەی وەک باسم کرد دۆخی هەرێمی کوردستان، دۆخی ئەمنی، ڕێککەوتنی یەکێتی و پارتی یان ئەو ئاڵۆزیانەی لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا لە نێوان ئەو دوو حزبە هەبوون، هەروەها ڕێککەوتنی نێوان هەرێم و بەغدا و جێبەجێکردنی کە لە ماوەی ڕابردووە لە کۆنگرەکانی دیکەشا تا ڕادەیەک باس کرا و زانیارەکان لە کۆبوونەوەکان هاتنە دەرەوە و گەیشتنە دەست ئێمە کە ئەمانە باس کراون و کۆبوونەوەکە کەمێک پێش ئێستا کۆتایی هات و مەکۆرک لێرەدا ڕۆیشت و سەرانی یەکێتی یان بەرپرسانی یەکێتیش لێرە نەماون.